بەڵێ ئەوەی کە هەبوو پێشکەمێک لە لایەنێکی تی هاوردە و نادنکاران لقی هەولێرەوە کۆمەڵێ داتە و ئامار سەبارەت بە هاوردەکردن هەم لە دەروازە سوورەکانی هەرێمی کوردستان و هەمیش لە عێراق بەپێی ئەو داتە و ئامارانە کە خراناتە ڕوو ئەم کاڵا و بەرهەمانەی کە هاوردەکراون بۆ هەرێمی کوردستان و عێراقیش کەمی کردووە و سەبارەت بۆی کە ئەم هۆکارە بۆچی کەمی کردووە زانیاری زیاتر لە بەڕێز گەیلانی حاجی سەعید سەرۆکیەتی هاوردە و نادنکاران لە خێولێ وەرگرم کا گەیلان بەیانیتان باش ئەگە بەڕێز پێم بڵێن لەوە دەست پێ بکەم داتا و ئاماری ئەم ساڵ چۆن بووە هی 2019 بەرامبەر بە هەشدا و ئەو پرسیارەش لێ بکەم ئەم داتا و ئامارانی بەدەست بە ڕێستانەوەیە سەر بە سچ سەرچاوەیەکەوەیە و چۆن ئەمەتان مەسەن دەست کە و تۆ بڵاوی دەکەنەوە زۆر سوپاستان دەکەم سوپاس لە بۆ ئامادەبوونتان بێگومان ئەوڕۆ چەند ڕۆژێکی ماوە لە بۆ ئەوەی کە ماڵاوایی لە ساڵی 2019 بکەین پێمان باش بوو کە ئاماری هاوردە و هەناردەی هەرێمی کوردستان و عێراق هەمووی پێکەوە بخەینە ڕوو بۆ هاوڵاتیان و هەموو دامەدەستگاکانی کە پەیوەندن بەو کارەوە بۆیە ئەوەی کە لە ڕاستدا لە ماوەی ڕابردوودا هەوڵێکی زۆرماندا لە ڕێگای بۆ نمونە وەزارەتی اقتصادی تورکیا کە بتوانین ئاماری هەناردەکردنیان بۆ عێراق وەربگرین و هەروەها لە ڕێگای گومرجی گشتی وڵاتی ئێران کە بتوانین ئامارەکان وەربگرین ئەو هەناردەی کە کردویانە لە بۆ عێراق بە گشتی و لە بۆ هەرێمی کوردستانیش بە تایبەتی و بە سوپاسەوە لە ڕێگای بەڕێزکاک محەممەد ڕەزا لە بەشی پلاندانان لە وەزارەتی بازرگانی زۆر هاوکاری کردین بۆ بەشێکی لە داتاکان کە داتاکانمان پێگەیشت بەڵێ داتاکان ئەوەی کە پێمان دەڵێن ئەوەیە کە ئێمە لە ساڵی 2019 بڕی لە سەتاحوت هاوردەکردن زیادی کردووە بۆ عێراق بە گشتی و گەیشتۆتە 38 ملیار و 970 ملیۆن دۆلار بە کۆی گشتی هەموو عێراق کاڵا هاوردەکراوە ئەوە جگە لە هاوردەی خزمەتگوزاری وەکو کارەبا و غاز کە لە وڵاتی ئێران هاوردە دەکرێت بە بڕی 2 ملیار و نیو نزیکەی ئەوەی دیکە هەمووی کاڵایە کە هاوردەکراوە بە ئەو بڕێکە ئەرزم کردن و بڕەکە لە بەراورد لەگەر ساڵی 2018 زیادی کردووە بەڵام ئەوەی کە زۆر جێی سرنجە بۆ ئێمە هاوردەکردنی کاڵا لە ڕێی هەرێمی کوردستان 122 کەمی کردووە بەراورد بە ساڵی 2018 ئەوەش بەڕاستی جێی ئەوەیە کە هەلوێستەی لەسەر بکەین بزانین بۆچی مەسەلەن کاڵ هۆکارەکەی ئەوەی ئێمە دەیبینین ئەو یەکبوونی ئەو پێناسە گومرجیەیە کە ئێمە ئیشمان پێکرد لە 2018دا بەڵام لە عێراقیشی پێ نەکرا بۆیە بۆ هۆکاری ئەوەی کە زۆرترین بازرگانەکان ڕوو لە سنوورەکانی عێراق بکەن و کاڵەکانیان لەوێن دەرێ ڕوانەی عێراق بکەن ئەوە بۆ هۆی ئەوەی کەمبوونەوەی کاڵا لە سنوورەکانی هەرێمی کوردستان تاکو مانجینۆی 2019 بەڵام پێم وایە لە دوای مانجینۆی 2019 بەپێی ئەو شێوەیەی کە لە عێراق ڕوویدا و بازرگانەکان دووبارە گەڕانەوە سنوورەکانی هەرێمی کوردستان لە مانجی دە و یازدە و ئەوانە دیوارە داتاکان زیاد دەکەنەوە لە هەرێمی کوردستان ئێمە تاکو ئێستا ئەوەی کە بەدەستمان گەیشتووە لە 96 وڵاتی دنیا کاڵا هاوردەی عێراق کراوە و زۆربەی هەر زۆریان وڵاتی ئێران و تورکیان کە لە ئەوانە لە یەکەمەکاندان لە دوای ئەوان وڵاتی سین بە بڕی 5 ملیارد دێت کە نزیکەی 5 ملیارد و شتێک دێت بۆ عێراق کە کاڵای هەناردەکردووە کۆتا پرسیارم بۆ بەڕەستانگە بە کورتی وەڵام بدەیتەوە پێشبینیتان چیە بۆ ساڵی 2020 ئەگەر ڕەوشی عێراق بەم شێوەیە بڕوا ئایا سەنتەری بازرگانی جاری تر دەگەڕێتەوە هەرێمی کوردستان یاخود بەو شێوەی کە بەڕێستان باسی کرد لەم ساڵدا ڕێژی سەدا 22 لە دەروازەکانی هەرێمی کوردستان دەوە کەمی کردووە ئێمە هیوادارین و ئەو وەزعی کە لە عێراقدا کۆتایی پێبێت و ئارامی بگەڕێتەوە بۆ هەموو عێراق و ئەو ئارامی کە لە هەرێمی کوردستانیش هەیە بەردەوام بێ و زیاتر ببێت لەگەڵ ئەوەشدا ئومێد دەخوازین کە ساڵی 2020 ئێمە وەکو یەکێتی هاوردە و ناردنکاران هەوڵی ئەوە دەدەین ساڵی 2020 ببێتە ساڵی بەرهەمهێنان و ساڵی زیادکردنی بەرهەمی ناوخۆ ئەوە زۆر زۆر گرنگە و هیواخوازین کە بتوانین لە ساڵی 2020 ئەو ئاوەتانەمان بێتە دی زۆر سوپاسدان دەکەم زۆر سوپاس بۆ بەڵێ ئەژین بە شێوەیەکی گشتی ئەوە ئەو داتا و ئامارانە بوو کە سەرۆکی یەکێتی هاوردە و ناردنکاران باسی کرد لقی هەولێر بەڵام من دەمێ ئاماژە بۆ بکەم تەنها ئەمان چەند جارێکیش داوایان کردووە لە ڕێی وەزارەتی داراییەوە لە ڕێ و بەڕێوەبەری گشتی گومرگەکانەوە کە ئەم تاریفی گومرگیە زیانێکی زۆری هەم لە بازرگانەکان داوە هەمیش لە دەروازە سنوورەکانی هەرێمی کوردستانی داوە دیاریشێخە لە هەولێرەوە سوپاس